بەڕێزان ئێوە باستان کرد کە پرۆژە نوا کریاگەر پشتی بەرپرسێکی تێدانەبێ وەڵاهی من پێم خۆشە ئێوە بێن نمونەم بۆ بنێرن بۆ نووسینگەی خۆم بنێرن ئەگەر هەر پرۆژێ کە دەکرێ بازرگانێک دێ داوای پرۆژە دەکا وە دەڵێ چونکە من لە سەرەتاش گوتم ئەوەی ڕشوە بدا یان ڕشوە وەربگرێ هەردووکیان بەرپرسیار ئەگەر بازرگانێک دێ بڵێ من ڕێگەم پێ نەدراوە لەسەر ئەوەی پرۆژە بکەم و داوای پشتیان لێ کردوم با بێ من ڕوبەڕوو یاسایان دەکەمەوە وە من پشتگیریان دەکەم